ئاخیزی شۆڕشگێرانە لە عێراق و توندبوونەوەی گرژی نێوان کۆماری ئیسلامی و ئەمریکا. پاش ئەوەی کە ئەمریکا لە ڕۆژی یەکشەمە هەشتی مانگی بەفرانبار بەرابەر لەگەڵ 29 دیسامبر لە ژێناوی تۆڵەی هێرش بۆ سەرپێگەی ئەمریکا لە شاری کەرکووک سێ پێگەی کەتایبی حیزب الله و هەشتی شەعبی لە عێراق و دوو پێگەی دیکە لە سووریا کردە ئامانج، ناکۆکیەکانی نێوان دەوڵەتی ئەمریکا و ڕژیمی کۆماری ئیسلامی چوەتە قۆناغێکی نوێەوە. دوو ڕۆژ دوای ئەم هێرشە جەمعیەتێکی 2000 کەسی لە لایەنگرانی حەشی شەعبی و حیزبوڵای عێراق کە هێزی میلیشیا و فەرماندەکانی ئەم گروپانەش لەگەڵیان بوون با تێپەڕین لە خاڵەکانی پشکنینی نەواری ئەمنیەتی خۆیان گەیاندە ناوچەی سەوزی بەغدا و هێرشیان کردە سەر بەڵوێسخانەی ئەمریکا. ئەو جەمعیەتە ڕێکخراوە بە بەرزکردنەوەی ئاڵای حەشی شەعبی دروشمی مەرگ بۆ ئەمریکایان وتەوە و ئاڵای ئەمریکایان ئاگر تێبەردا و زیانیان گەیاندە دەرگا و دیواری ئەو باڵوێسخانەیە. بەهۆی هێرشە بۆ سەر باڵوێسخانەی ئەمریکا لە بەغدا، دۆنالد ترامپ لەگەری هەر جۆرە زیانێک بەو ناوەندە ئەمریکایە کۆماری ئیسلامی بە بەرپرسزانی و وەزیری دەرەوەی ئەمریکاش هێزە شیعەکانی سەر بە ڕژیمی ئیسلامی ئێرانی هۆکار و هاندەر و ڕێکخەری ئەم هێرشە پێناسە کرد. هەروەها سەرانی ڕژیمی کۆماری ئیسلامی لە کاردانەوە بەم ئاڵوگۆڕە لە هەمان حاڵدا کە مافی ئەنجامدانی ئۆپراسیۆنی تۆڵەکردنەوەیان بۆ هەشتی شەعبی بەڕەوازانی تۆمەتەکانی بەرپرسانی ئەمریکایان ڕەت کردەوە. کێشە و ناکۆکی لەم جۆرە لە پەیوەندی نێوان ئەمریکا و کۆماری ئیسلامی دیاردەیەکی تازە نییە. ئەوەی کە تازەیە هاوسەنگێکی نوێیە کە لە دڵی ئەم کێشمەکێش و ناکۆکیانەدا خوڵقاوە. ڕژیمی کۆماری ئیسلامی لە کێشمەکێشی لەگەڵ ئەمریکا بۆ کۆتایی هێنان بە گەمارۆ ئابوووریەکان و زەمانەتکردنی مانەوەی نیزامی سیاسیەکەی کە دوو مەحوری سەرەکی ستراتیژیەکەی پێک دێنێت کەوتووەتە بارودۆخێکی زۆر دژوارتر لە جاران. ئەگەر لە لایکەوە دەوڵەتی ئەمریکا بۆ بەرەو پێشبردنی ئامانجی ستراتیژیکی خۆی گەماروی وێرانکەری ئابووری و هەڕەشەی نیزامی و پرچەکردنی ڕەقیبەکانی کۆماری ئیسلامی لە ناوچەکە و پشتیوانی نیسبی زلهێزە سەرمایەدارەکانی دیکەی بۆ پەراوێزخستنی کۆماری ئیسلامی گرتووەتە بەر، لە لایکی دیکەوە هاوسەنگی هێز لە هەموو بوارەکانەوە بە زەرەری کۆماری ئیسلامی گۆڕاوە. کۆماری ئیسلامی ئەگەر لە ڕابردوودا دەخاڵەتگەریەکانی لە ناوەندی قێرانی ناوچەکە و ڕێکخستنی گروپە میلیشیاکانی ژێڕەکیفی خۆی لە وڵاتی لوبنان، سووریا و عێراق وەک پایە ستراتیژی هێرشی پێشگرانە کەڵکی لێ وەردەگرت و لا کێبڕکێ لەگەڵ هێزە ناوچەی و جیهانیەکان و لا ڕووبەڕووبوونەوەی لەگەڵ خەڵکی ناڕازی ئێران وەک نیشانەی ئۆتۆریتە و دەسەڵاتدارەتی ناوی لێدەبرد، لە ئێستادا لە وڵاتانەش زەنگی مەترسی بۆ کۆماری ئیسلامی هاتووەتە دەنگ. جەماوەری ناڕازی و ڕاپەڕی و لە عێراق و لوبنان سیاسەتی کۆنەپەرستانە و دەخاڵەتگەری و وێرانکەری کۆماری ئیسلامیان خستووەتە ژێر پرسیارەوە. ملیشیاکانی کۆماری ئیسلامی لە سووریا کە بە ناچار پێڕەوی ستراتیژی ڕووسیە نەموڵاتە لە بەرامبەر هێرشە موشەکیەکانی دەوڵەتی ئیسرائیلدا فەلەج بوون. لە لایکی دیکەوە ئاخێزی مانگی خەزەڵۆر و پێگەی حاشا هەڵنەگری ئەو ئاخێزە لە بەهێزکردنی خەبات لە پێناو ڕوخانی کۆماری ئیسلامی و ڕەوتی ڕوو لە گەشەی خەباتی کرێکاری و بزووتنەوە ناڕەزایەتیەکان نیشانەی ئەوەیە کە کۆمەڵ بەرەو قۆناغێکی شۆڕشگێرانە هەنگاو هەڵدەنێتەوە. کۆماری ئیسلامی هێشتاش لە کابوسی ئاخێزی مانگی خەزەڵوەر خۆی دەرباز نەکردووە و بێگومان کۆماری ئیسلامی کۆماری ئیسلامی پێش ئاخێزی مانگی خەزەڵوەر نییە. ڕژیمی ئیسلامی ئێران سەرەڕای هەڕەشە بە چوونە دەرەوەی لە ڕێککەوتنی بەرجام و گەورە نواندنی تواناکانی خۆی لە بوار بەرهەمهێنانی چەکی ناوەکی توانای دروستکردنی بمبی ئەتۆمی نیە و ناتوانێت لەوەش وەک ئامرازێک بۆ ڕاکێشانی دوژمن بەرەو مێزی وتووێژ کەڵکوەرگرێ. سەرەڕای ئەوانە دەوڵەتی تەدبیر و ئومیدی ڕەوحانی لەسەر لێواری داڕمانی ماڵی و ئابووریە و لە بەرامبەر قێرانە هەمەلایەنەکاندا هیچ ڕێگا چارێکی بۆ نەماوەتەوە. بۆ کۆماری ئیسلامی لە هاوسەنگی ئێستای هێزدا پاراستنی شێوازی نەشەڕ نەوتوێژ و نەتەسلیم دژوارتر بووەتەوە و ڕێگایەکی جگە لە وتوێژ و تەسلیم بوون لە بەرامبەر ئەمریکادا بۆ نەماوەتەوە. یەکێک لە ئامانجەکانی کۆماری ئیسلامی لەو دەستێوەردان و دەخاڵەتگەریانە دیتنەوەی ڕێگایەکە بۆ تەسلیم بوونی ئابرومەندانە. ئامانجێکی دیکەی کۆماری ئیسلامی لە ڕێکخستنی هێرش بۆ سەر بەڵوێسخانەی ئەمریکا لە بەغدا کە ئەوەش خۆی پەیوەندیەکی نزیکی لەگەڵ ستراتیژی ڕژیم لە بەرامبەر ئەمریکادا هەیە،
بلا ڕێدا بردنو بەرەوش کەسپرنی ئاخیزی شۆڕشگرانەی جماوەری خەڵکە لە عێراق. کۆماری ئیسلامی دەیهەوێ لە ڕێگای حیزب و گروپە شیعەکانی نزیک بە خۆی عێراق کاتە گۆڕەپانی شەڕ و کێشمەکێشی نیابەتی خۆی لەگەڵ ئەمریکا تا لەو ڕێگایەوە بتوانێ خەباتی خەڵک دژ بە دەسەڵاتی گەندەڵی سەرمایە ئائینی لە عێراق بە لاڕێدا بەرێ. بەڵام بێگومان کۆماری ئیسلامی لەو بوارەشدا سەری وەبەرد دەکەوێ و شکست دێنێ. لە ئێستادا پتر لە سێ مانگ لە ئاخیزی شۆڕشگرانەی خەڵکی عێراق تێپەڕ بووە و خواستی ڕوخانی ڕژیمی ئائینی عێراق و لە سەرکار لاچوونی حیزب و هێزەکانی شەریکی دەوڵات بووەتە خواست و مطالبەی سەرەکی خۆپشاندەران. جەماوەری خەڵکی عێراق گۆڕپانی تەحریریان کردووەتە سەنگەری شۆڕش و لە ڕاستیدا دەسەڵاتێکی نوێیان بەسەر ڕژیمی دەسەڵاتداردا سەپاندووە. خەڵکی عێراق خوازیاری هاتنە سەرکاری دەوڵەتێکی سەرچاوە گرت و لە ڕاپەڕین و شۆڕشن. ئاخیزی شۆڕشگرانەی خەڵک لە عێراق هەر لە سەرەتاوە ماهیەتێکی دژە کۆماری ئیسلامی هەبووە و جەماوەری ڕاپەڕی و خوازیاری کۆتای هێنان بە دەستێوەردانی وێرانکەری کۆماری ئیسلامی لە عێراقن. کرێکاران و خەڵکی ئازادی خوازی ئێران و عێراق کە بە هاوپشتی لەگەڵ یەکتر خەبات بۆ ڕوخانی دەسەڵاتی سەرمایە ئائینیان لەو دوو وڵاتە خستووەتە دەستوری کاریانەوە، ماهیەت و شەڕ و کێشمەکێشی ڕژیمی ئیسلامی و باقی حیزب و هێزە ئیسلامیەکانیان لەگەڵ ئەمریکا بە سیاسەتێکی کۆنەپەرستانە و بێڕەبت لەگەڵ خەباتی شۆڕشگرانەی خۆیان دەزان و ڕوخانی ڕژیمی دەسەڵاتدار لەو دوو وڵاتە بە هەنگاوێکی کاریگەر لە پێناو کۆتای هێنان بە دخاڵەتگەری هێزی کۆنەپەرستی سەرمایەداری ناوچەیی و جیهانی دەزانن.